ئەوی کە ئێمە شتێبینیمان کرد کە هاوڵاتیەکی زۆر دەش سەردانی بنکەکانی تایبەت بە وەرگرتنی ڤاکسین دەکەن لەودێکی زۆر کەوتووەتە سەر ئەو بنکانەی کە تایبەت کراوە بە وەرگرتنی سەرجەم جۆرەکانی ڤاکسین لە شاری سلێمانی هاوڵاتیەکی زۆر سەردانی ئەو بنکانە دەکەن دەیانەوێ خۆیان بە پێکوتەی کۆرۆنا بکوتن دەمەوێ ئامار و وردەکاری زیاتری سەردانی هاوڵاتیان و چۆنێتی ڕێخستنی ئەو ڕێژە زۆرە کە سەردانی بنکەکان دەکەن لەگەڵ ڕزگار عەلی بەڕۆبەرەتی خۆپاراستنی سلێمانی قسە بکەین دکتۆر سلاوتان لێبێت ئەگەر پێمان بڵێن ئامار تا ئێستا چەند هاوڵاتی لە سلێمانی خۆی کوتاوە و ڕێژەکە چۆنە بینین ئێوە سەرەتا بە خێراتنیەوەی بەڕێزەکەم هیوای تەندروستی بۆ هاوڵاتیانی بەڕێزە خوازم دیارە هەتا ئەمڕۆ نزیکەی 135 هاوڵاتی سود 135 هزار هاوڵاتی سوودمەند بوون لە وەرگرتنی کوتانەکە بە جورعی یەک و دووانێ لێستا زیاتر لە 50 سەنتەری کوتانمان هەیە بە هەموو جۆرەکانیوانێ بە فایزەر و سینۆفارم و ئەسترازینکاوانێ نزیکەی 70 سەنتەر ئێستا ڤایزەرەکەن بەداخۆ ئێستا داواکاریەکی زۆر لەسەر ڤایزەرە عێراق بە فەرمی سێ جۆر ڤاکسینی هاورد دەکردووە کە بریتین لە ئەسترازینکا و سینۆفارم و فایزەر کە هەرسێکیان کاریگەریان وەکو یەکە بەڵام بەداخۆ ئێستا لۆدێکی زۆر لە لای هاوڵاتیان لەسەر ڤایزەرەکەیە بۆیە ئێستا بەو توانایی ئێستا و بە ژمارەی کارمەندەکانمانەوانێ وای کردووە کە لۆدێکی گەورە لەسەر مەڵبەندەکەمان بێ بەڕێوەبەرایەتیەکەمان بێ ئەو لۆدە زۆرە دکتۆر چۆن ڕێک دەخەنەوە لە ڕێگەی ئەو لینکی کە دانراوە هاوڵاتیان یاخود ڕێگەی دیکەشەیە هاوڵاتیان دەتوانن ناوی خۆیان تۆمارکەن و ڤاکسین بۆی سەرەتا هەموو هاوڵاتیەکی بەڕێز بۆ ئەوەی خۆی بکوتێت پێویستە خۆی لە سایتێکەیە لە گوگڵ کورت ڤاکس ئەبێ سەرەتا لێوە خۆی تۆمارکە داوای کۆمەڵێک زانیاری لیەکە سایتەکە ئەگەر زانیاریەکان تەواو بوو کۆدێکی بۆیێتەوە بەزەمە مانای وانیە بچۆ خۆ بکوتە کۆدەکەی کەیتێ مانای وایە بە دروستی خۆت تۆمار کردووە پاشان لێت چاوەڕێ بە هەتا ناوەکە دێتەوە و ئەینێرێ بۆ ئەو مەڵبەندی کە هەڵی بژاردووە یان ئەو سەنتەری هەڵی بژاردووە بۆی کوتانەکەی لێ بکە زۆر زۆر سپاس کە لەگەڵ مام سپاس بۆ زانیاریەکانتان بەڵێ ئیمانەوە ئاماری وەرگرتنی ڤاکسین بوو کە هاوڵاتانی سلێمانی زیاتر لە 135 هزار هاوڵاتی لە سلێمانی ڤاکسینی دژی کۆرۆنایان وەرگرتووە بە هەر سێ جۆرەکەی کە بەردەستە وەکو دکتۆر ڕزگاریش باسی کرد کە لە سلێمانی دەبێت لە ڕێگەی ئەو لینکەی کە وەزارەتی تەندروستیش دانیناو نای خۆیان تۆمار بکەن بۆ ئەوی قەرەباڵغی زیاتر لەسەر بنکەکانی وەرگرتنی ڤاکسین دروست نەبێت تەمام ئەرام بەختیار ژێ سلێمانیە دەبێژیتن هەتاوێ چاخەیە 135 هزار کەسان بە هەر سێ جوورەیەن خۆڤە لە سلێمانیە ڤاکسین وەرگرتیە خاستە لەسەر وەرگرتنە ڤاکسینێ نەها زێدە بووە